هەمومان چیرۆکی ئەو دوو پیاوە ئەزانین کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆمانە گێڕێتەوە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فرمی لە بنو ئیسرائیلا دوو پیاوە هەبوون، یەکێکیان زۆر باش بوو، یەکێکیان خراپ بوو. ئەفرمی باشە کە دایمە نسیحەتی خراپەکەی ئەگەر کە واز بێنە لە خراپە، خراپەکە ئەیگوت کاکە لێم گەڕێ بینی خۆم و خوا، خوا هی بەڕەحمە هەیە بەڵکو لێم خۆشە بێ. ئەفرمی جارێکیان بینی خراپەی ئەکرد، پیاوەکە گوتی واز بێنە لە خراپە تاکەی دەست کۆتان ناکەی لە خراپە. خراپە کارەکە پێی گوت لێم گەڕێ بۆ خوای خۆم. ئەم چاکە کارە بە حسابی خۆی پێی گوت بۆ بەتەمانی خوا لێو خۆش بووتی وەڵڵاهی قەت خوا لە تۆ خۆش نابێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فرمی کە مردن خوا زینوی کردنەوە، خوای گەورە بە چاکە کارەکەی گوت، گوتی ڕەحمەتی من بەدەست تۆیە، یا تۆ خوایەتی ئەکەی بەسەر منەوە، تۆ بۆ قسەت کرد گوتت ئەم کابرایە خوا لێی خۆش نابێ. بە کابرای تری گوت بۆ گومانە دوا بوو کە لێت خۆشە بم، ئەڵێ هەمیشە قەناعەتی ما بۆ کە خوایەکی بەخشەندەی و لێم خۆشە بی. خوا ئەفرمێ تۆ بۆ حوسن ظەننی خۆت بڕۆ بۆ بەهەشت. تۆش مادەم ئەمەت کرد، مادەم خوایەتیت بەسەر منەوە کرد، بڕیارتدا خوا لەو خۆش نەبێ، ئەفرمێ لە تۆ خۆش نەبووم، ئەفرمێ بیبن بۆ جەهەنەم. ئەو کەسی کە حەدیثەکەی گێڕاوەتەوە ئەفرمێ لەقەد قال کەلیمەتن ئەو بەقەد ئەو دنیا هو ئاخرەتە، ئەڵێ قسەیەکی کردووە دنیا و قیامەتی خۆی پێسوتان. بۆیە بڕێزان کە تۆ بە کابرا ئەڵی کافر، واتە بە دوور بی لە ڕەحمی خوا، واتە بە ئەبەدی لە جەهەنەم. خوا ئەم قسەی چۆن لێ قبوڵەکە ئەگەر مستحق نییە ئەو؟ بۆ ئەیڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حجة الوداع مەگەر وەسیەتی بۆ نەکردین، نیفرمون إن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا. نيفرمون خوينو مالو شرف وناموسا لسديك حراما. إما كوت مان كافر همي حلالكين، خويني حلالكين، ناموسي حلالكين، شكا بيغني على قيزة وجيغي هلا وشيتوا كواتا بيوستا إما وخلق إيمان دار أقاما لقومان بأن بابتا بابتكي مترسيدارا زور بحزر مامري لقلابكين. شوكو شخص بل لەگەڵ بەرامبەرەکانمانە چ بۆ خۆمان ئاگادار بین نەکەوینە مەسەلەی تەکفیرەوە.